سلاوتان لبه هاوریان لفیدوی امزارش باز لطونیتی درست کردنی کیکی زور زور بتامو بلزد دکن کیکا کاتا چی زور کمی دوی لهمان کات دا بپیداویستی چی زور کم دا توانین او کیکا درست بکن و لهمان کات دا او پیداویستیانا لزور بی مالکان دست دکن و کلو اینکانیش دا دیارا کیکی زور زور بتامو بلزد تا انشاءالله بینی ویدیوی که بین سودی لیورده گرن بلان بداخو که کمان ناوی کیکی ترکیه تو که هم مارق من لونه اوه و دوز من مانه روش نیه تندن کرد مال شهید نکه بداخو خوال ناوی بریخ انشاءالله همو تانه لای خون تانه و با کومنت کن تان بلین آمین انشاءالله خوای گوره لناوی بری ولات کن بیتا صد پرسه بتا مای خوای گوره بلام که کمان مهم زور زور به تامو بلزتا اگر دوباره تان کرده و زرد نک پیده استکان ما کده بینن توار هلکا پرداخ زید پرداخ شیری گیراوان یو پرداخ شکر دو کوسک پاودر دو کوسک ککاو افو پاودر و وانیلا اک پرداخ و نیوک ارد پیده استکان لما نا پیگدن هموشی لکاتی تکل کنکه بطن دوباره دکمه و پرداخ و نیوک ارد و کبینه تا دو کوتک کاکاو کاکاویش زوری زوره هر یک کمپانی او ناوه چیه مهم کاکاو به هاوریان نیو پرداخ شکر پاودرکو وانیلاک زور زور هاوریان به اسانی دروست دکره کاتا چی زور کمی ده به هموی بده دقی دتوانی درستی بکی اوش پاودرک او ماده وشکانه من تکل به یکتری کرد به تنیا زاره بم شوی بجوانی تیکی ورد دیم بوی هموی بجوانی تیکل به یکتری ببه بم شوی انجا هورین ماده کنی تر تیکل آده کن اوان شلنا و کباس مکر توار هیل کمان هیا توار هیل کمان بم شوی داناوا بجوانی تیکی ورد دیم هاوران من هندك بشي فيديو يكم بري وكتيك هي ورد دم كشتكاني تريشي لقتيك اللقا بجواني مهم بجواني تيك هي ورد دن لدو عيداز زي تكي بوزياد دكين بمشي ويا انزا بداغا شيرا قيدا وكشي بوزياد دكين كوكو بينيتان بمشي هوران مادش لكان مان بتنيا تيكل بيكتري كير وشك كانج لهمان كاد بتنيا وهريكي بتنيا بتزواني تيكمان وردن هتا استا كاتي اوند تيك وردن ناوي اوند مان فيديو كان بريو تا استا برام او ان زياتري كاد دي بتزواني تيكي وربدين ما دا وشك كانوش لكان مان تيكل بيكتري كيردو بتزواني تيكي وردن زهاوران دەتوانن پێش ئەوەی مادە شل و وشکەکان تێکەڵ بە یەکتری بکەن فڕنەکەی دابگرسێن و باشترە بووی گەرم دابێ تا سێ چوار دەقەی دەیەوێت تا ئەوەش بەجوانی تێک وەردەدەی بۆیە فڕنەکەمان گەرم دابێ تێکی زۆر زۆر بەتامو بەرزەتە ئینشەڵا ئەگەر دووبارەتان کردەوە زەرد ناکەن چونکە دڵنیام زۆر بەتامو بەلەزەتە بەتایبەتی زۆر جار ئاسران کەمی وانەکرد دێ من چونکە هەموو شیرنیوکیەکانم کاتێکی زۆر کەمی دەوێت لە هەمان کاتدا محاولە دەکەم من هەم جارەوەتان بۆ دووبارە دەکەمەوە کە پێداویستی کەمی بێ زۆر شیرنی هەیە یانی مەسرەفەکی زۆری دێ بەڕاستی دروستی ناکەم من حەز دەکەم تێچۆکی کەمی بێ وە لە هەمان کاتدا ژێرەوەی قالبەکەی چەورمان کردووە هاوڕێیان وەکو دیارە لەوێنەکەیدا کەمێک ئاردیشی دەتوانین بە ژێردا بکەین بۆی ببنیوە نەنووسێ بەم شێوێ هاوڕێیان جەشەر نیە هاوڕێیان ئێوە ئەو جۆرە قالبەتان هەبێ چێشە نیە مهم ئەوەیە قالبەکەتان زۆر زۆر بچووکتر نەبێ لەوەی وە زۆر زۆر گەورەتریش نەبێ لەوەی وسط بێ بەڵام شەرتیش نیە هەمان قارب و هەمان قیاس کەمێک گەورەتر بێ ئیحتیادیە چێشە نابێ چونکە زۆری قالب زۆرن مهم قالبەکی ئیحتیادی نە زۆر زۆر گەورە بێ نە زۆر زۆر بچووک بێ چونکە ئەمجارەی هاوڕان ئەو پرسیارە لە کۆمێنتەکانتان دەکەین قالبەکەمان ئەوها ئەوها دەبێ قالبەکی ئیحتیادی دەبێ
وەکو بینیتان هاوڕێیان بەم شێوەیە لە ناو فڕنەکەی دادەگرسێنین 35 بە جوێری فڕن دەگۆڕێ 30 دقیقە بۆ 35 دقیقەی دەوێ و ئاگەشمان لەبێ. ئەنجا هاوڕێیان بۆ سۆسەکەی وەکو دەیبینن نیو پەرداخە زەیت بەم شێوەیە، پەرداخە شیری گیراوە، نیو پەرداخ شەکر، دوو کۆچک و نیو کەکاو جارە بەکاردەهێنین لەگەڵ ڤانیلەک لەگەڵ کەوچکەیەک نیشاستە. کەواتە یەک پەرداخ شیری گیراوە بەرامبەر بە یەک کەوچک نیشاستە. هاوڕێیان بەم شێوەیە بۆتان دووبارە دەکەمەوە لە کاتی تێکەڵکردنەکەیان. بامان شێو بۆ لێتان تێک نەچێ نیو پەرداخ شەکر، کەوچکەیەکی گەورە نیشاستە، دوو کۆچک و نیو کەکاو، بەڵام لە هەویرەکەی دوو کۆچکمان کەکاو بەکارێنە، ئەو جاریان نیوی زیاترە. ڤانیلەک، ڤانیلە تام و بۆی خۆشتر دەکا. بەم شێوەیە وشکەکان بە هەمان شێوەی جاری پێشوو باشتر وا بەتەنیا تێکەڵ بیەکتری بکەین. ئینجا نیو پەرداخە زەیتەکەشمان بۆ زیاد کرد، ئەوەش پەرداخە شیرە گیراوەکەی، بەڵام لە هەویرەکەی پەرداخمان زەیت بەکارهێنە. هاوڕێیان بە جوانی تێکەڵ بیەکتریان دەکەین و لەسەر ئاگرە چی مامناوەندی دادێنین و دەبێ ئاگامان، بەڵام لێی بێت و کە ناسکە بەبنیەوە دەنووسێ و ئاگرەکەی زیاد بێ و لێی خافڵ بین و بەجێ هێڵین نابێ، دەبێ ئاگامان لێی بێ. وە بۆ گیراوەکەی پێشتریش نابێ هەتا دەدەقەی فڕنەکەی مەکەنەوە. هاوڕێیان دەناکێکت دەتەپێ، وەکو لەوێنەکەی بینیتان وەچی ئەوەی من دەرناچێ دەتەپێ، هەتا دەدەقە چارەگەچی هەر سەیری مەکە، وەندەی هەردێ بۆ برژانی تا نی سواتی تەقریبەن دێ، بەڵام بە جوێری فڕنیش دەگۆڕێ هەندێ خاوترە هەندێک سەریعترە جالەبەرەوە، هەتا دەدەقە چارەگەچی مەیکەنەوە دوایە، بەڵام چاودێری بکەن بالێتان نەسووتێت کە زۆر زۆر ناخۆشە بەشتە چی وە ماندوو بیلێت خەسار بێ، ئینشاڵای هیچچان خەسار نابێ. هاوڕان ئەو سۆسەکەی لەسەر ئاگرچی مامناوەت ماندانە وەکو باسم کرد دەبێ ئاگامان لێ بێ، تا بەم شێوەیە خەز دەبێتەوە، خەز بۆ و تەقریبەن بەسێتی. سۆسەکەشی مان زۆر بەئاسانی ئامادە کرد و بەم شێوەیە ئامادە دەبێ. ئەنجا لێی دەگەڕێین سارد بێتەوە. هاوڕێیان دەبێ سارد بێتەوە، ئەنجا بەکاری بین. وە کێککەشمان لە فڕنی دەرهێناوە، بەشی سەرەوەشمان داگرسان، لەگە بەشی ژێرەوەی داگرسایە کەم جار بەشی ژێرەوەی فڕنەکەدا دەگرسێنین. ئینجا بەشی سەرەوە لە دوای دەگەشتێرەوەی زانیمان سوور بۆتەوە، بەشی سەرەوەی ئەوەندەی ناوێت دەبێ ئاگامان لێ بێ، بەڵام بەشی ژێرەوەی کاتی زیاتر دێ. ئینجا لێی دەگەڕێن هەتا سارد دەبێتەوە. هاوڕێن ئێستا ئیمە سارد بۆتەوە، ئینجا بەم شێوەیە قاشقاشی دەکەین. وە سۆسەکەی بەشی سەرەوەشی هەر سارد بۆتەوە، جارێک کەمێک دایدێنین لە ناو ساردکەرەوەشی ناهاوین هەتا کە سارد دەبێتەوە هەندێک، بەڵام ئەگەر زانیمان زۆر گەرم نەماوە ئەنجا لە ناو ساردکەرەوەی دادەنین بۆی ساردترش بێتەوە سۆسەکەش بە هەمان شێوە، چونکە دەبێت سارد بێ ئەنجا بۆ بەشی سەرەوەی زیاد بکەی. هاوڕێیان ئەنجا سۆسەکەی بەم شێوەیە بۆ زیاد دەکەی، بەڕاستی کێکی زۆر زۆر لە وێنەکەی دا دیارە جوانە و لە هەمان کاتیشدا زۆر زۆر بەتامە و بەلەزت. دەمناسان دەکەمەوە دووبارەی بکەنەوە بەدڵتان دەبێت. ئەگەر حەزت بە ئەو جۆرە کێکی دەکەن لایک ڤیدیۆکەمان بکەن، و ئەگەر حەزی پێدەکەن لە کۆمێنتەکانتان بۆمان بنووسن، و ئەگەر حەزیشی پێناکەن هەر بۆمان بنووسن کە حەزتان لە چیە بۆ لە ڤیدیۆی داهاتوودا بە حەزی ئێوە شتێک دروست بکەم کە بە حەزی ئێوە بێ، کە پەیوەندی بە ڤیدیۆکانی منەوە هەبێت، کە ڤیدیۆکانی من هەمووتان دەزان لە کەناڵەکەی من شیرنی و خواردن و لە هەمان کاتدا بڕین و درمانیش دادنێم. جا لە ڤیدیۆی داهاتوودا حەز بە کاوە جۆرە ڤیدیۆی دەکەن لە کۆمێنتەکانتان بنووسن، چونکە زۆرترین کۆمێنت لەسەر چشتە چی بێ من یعنی زۆری نی جێبەجێ دەکەین، هەرچەندە تەنیا کەسێکیش بێ من هەر داواکارێکی جێبەجێ دەکەم، بەڵام بە پێی مەجار، بەڵام یەکەم جار حیسابی زۆری نی تەبعەن دەکەین. ئەنجا هاوڕێیان بەم شێوەیە سۆسەکەمان بەسەردا کرد، ئەنجا دووبارە لە ناو ساردکەرەوەی دادەنینەوە با ساردتر بێ، خۆشتر و بەتام و بەلەزەترە. ئەنجا دەتوانین شەربەتە چی خەست و خۆڵی بۆ بگرینەوە و پێشکەش ئەو کەسە خۆشەویستی بکەی کە حەز دەکەی پێشکەشی بکەی. هاوڕێیان کێکەمان سارد بۆتەوە لە دواوی لە ناو ساردکەرەوەمان هاویش، وەکو دەیبینن چەند بەرز بۆتەوە، چونکە زۆربەی خانمان دەڵێن کێکانمان بەرز نابێتەوە، وەکو دەیبینن ئیمن چەند بەرز بۆتەوە کێکەمان. جای ئینشاڵا بۆ ڕێگەی من دووبارە بکەنەوە ئیوەش بەم شێوەیە بەتام و بەلەزەت دەردەچێ. پێشکەش بۆ کەسەی بکەی کە خۆشت دەوێ. ئەوەش هاوڕێیان کێکەکەمان
زور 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 بە تام و بە لەزەتە زۆر بە ئاسانی بە پێداویستی کام لە هەموو ماڵێک پێداویستەکانی بەدەست دەکەوێت. جەگەرە تا ئێستا سەبسکرایبی کەناڵەکەمان نەکردووە، سەبسکرایبی کەناڵەکەمان بکە، چونکە بەردەوام ڤیدیۆی هەمەڕەنگ و ڤیدیۆی زۆرە زۆر دادەنێین بۆ سوود لە ڤیدیۆکانمان وەربگرن. وەلاکی ڤیدیۆیەکەمان بکە، وەکو باسم کرد حەزب بە هەر زۆرە ڤیدیۆی دەکەن لە کەناڵەکەمان داێنین، لە کۆمێنتەکانتان بینووسن. و وەکو باسم کرد نایشی کێکی تورکیا و دوعا بکەن ئینشاءەڵڵا وڵاتی تورکیا دەبێتە 100% لە کۆمێنتەکانتان دوعا بکەن، بڵێن ئامین. ئینشاءەڵڵا سوتان لەو ڤیدیۆیەش وەرگرتووە. تا ڤیدیۆیەکی تر بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ.